ئێ کاکە تو نوێژکەری کاک خمە تو ڕووت لە خوایە لە خوا دەپارەوە ڕەنگە قورئان خوێن بی ڕەنگە مەسەلەن پێنج حەزت کردبێ باشە تو عەقیدە و ئیمان و بیروباوەڕ چۆن ڕێگەی پێدا کەسێک هەڵبژێری کە ڕۆژە لە ڕۆژان تەمەن قسە بە پێغەمبەری بگوترێ بە شەریعەت بگوترێ بەرنام پرۆژە یاسایەک بهێنرێ کە پێچەوانەی شەریعەت بێ تووشی گرژ نەبێ ئاخر چۆن هێڵی دەبژێریت خواکەی بەخوا ئی وا هەیە لەگەڵ ئەو پرۆژە یاسایانە بوو کە تەواو پێچەوانەی شەریعەت بوو نەیان هێنا پەرلەمانی کوردستان. ئەدو پرۆژە یاسای توندوتیژی خێزانی لە سەر لە بەری هەتا لە ئەلیفی هەتا یای پێچەوانەی شەریعەت نەبووە هەر ئەسڵەن نەک شەریعەتی هەڵدەوەشاندەوە کۆمەڵگاشی هەڵدەوەشاندەوە ئەخلاقی نەدەهێشت شیرازەی کۆمەڵایەتی و پەیوەندی کۆمەڵایەتی هەموو تێکەدا. ئەدی چێ پشتگیری کرد هێنایە وەڵی پەرلەمان؟ مەگەر ئەم حزب عەلمانیان نەبوون؟ ئەوان نەبوو کە خەڵک دەنگیان پێدابوون بە 38 کورسی و 39 کورسی بە 23 کورسی بە 12 و بە ئەوی دیکە؟ هەر ئەوانە نەبوون؟ کێ پێشگیری لێکرد؟ کێ ڕێگر بوو؟ دەبێ خەڵک تەمەشاکە بەڕاستی یعنی دەبێت تەمەشاکە بزانێ داخوا کێ هەڵدەبژێرێ چێ دەکا بە نوێنەری خۆی. وەڵا ئەم قەزیە قەزیەکی گرنگە بە حەقیقەت. ئەمە دەمەوێت ئێمە خۆمان یەک دوو بەڕاستی خەڵکیش بەڕاستی یعنی ئەرکێکی شەرعی یاسایی بەڕاستی ئێستا واقعی لەسەر شانی یەکێکەمانە ئەم خەڵک و میلەتە وشیارکەینەوە بڵێن کاکە ئامان وریابن کاچکم بزان داخو چێ دەکەن بە نوێنەری خۆتان. دەنگ بە کێ دەدەن؟ پشتیوانی کێ دەکەن؟ خۆ بەلایەنی کەم دەبێ بزانی کاکە لە چاکە و خراپەی ئەم کابرایە سبەینێک ئەگەر دێکی بە نوێنەری خۆت شەریک دەبی. کۆمەڵبوون خۆشەویستانی خۆم ئینسان فێری یەکتاپەرستی و فێری ئیخلاص و فێری بۆ خوا ژیان ئینسان فێر دەکات لەبەرۆ شانازی بەوەی بکەن. ئەمن هەموو جارێ قسەم دووبارە کردوێتەوە ئەم ڕۆژ دووبارەی دەکەمەوە. ئێمە گەر هیچمان قازانج نەکردبێ ئەوەمان قازانج کردووە فێری خواپەرستی بووی، فێری یەکتاپەرستی بووی، ڕێی پێغەمبەرمان گرتووە عەلەیهی سەڵات وەسەلام و سیرە و ژیانی پێغەمبەرمان عەلەیهی سەڵات وەسەلام زیندوو کردوێتەوە. ئێمە مادام ئیماندارین شوێنکەوتووی پێغەمبەرین عەلەیهی سەڵات وەسەلام ئێمە براوەینە. خوای پەروەردگار تبارک و تعالی دەفەرمێ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز. ئەوەی کە لە ئاگر پەنا بدرێ و ببرێتە بەهەشت ئەو براوەیە، ئەو هەموو کورسیەکانی هیناون. هەموو کورسیەکان با بۆ تو بن، بەڵام خوا پەناماندا ئەگەر عاقیبەتی ئاگری دۆزەخ بوو بە کەلک چ دێ؟ فلسێکی قەڵب ناینیتن.